زەکەم خواردنی نیشتوا دەگەێنم. مامستا جیان تقریبا دو ساله لەوێندەرم. مامستا جیان هەتا ئێستا 1000 مەسە 1000 چی دانا نایە، یعنی هەموو مانجێ چی بدێ مەعاش وەردەگرم پشتەکم لۆ پەیادە بیتن. عالەمی شێ بە مانگێک بە دوو مانگ ساری کڕیا خانی کڕیا نازم لۆ ئەمن نابیتن. مانگانە چەندی وەرەگری کوڕەشینەکەم؟ والله ما مستجع مانگانا يعني بخوي نسبية زارو دقادة حصاد حفصاد نوصاد الحمد لله. مالو نالت ناولا ما مستجع ناولا الحمد لله باشا. روجي چند صرف دكم؟ والله ما مستجع روجي چند صرف دكم يعني ار بنزينو خوارنا كي خوما تقريبا 15000 بس زاركا هر اون جات چند صرف دكم؟ صرف دەکەم پازە زەم 20000 هەر ئەوەندە زیاتر نییە. ئەکە بۆ خاتری خوا من ماڵوم ناڵم هەیە ئەوەنە صرف ناکەم. وەڵای مامۆستا تەعجوبم پێدێ بۆ خوا زۆر زۆرش تەعجوبم پێدێ. یعنی بۆیە ئەو پرسیارم لێ کردی برا عەزیزەکەم؟ بۆیە ئەو پرسیارم لێ کردی؟ بەڵێ جانەکە. خێزانی ئیمڕۆ ئەگەر 20000 ڕۆژانە 20000 صرف کا ئەم ماڵە مسریفە. باشە بە تایبەت ئەگەر ئەم خێزانە پێکات بێتن لە 4 کەس یا لە 5 کەس. بەڵێ. چکە هەموو ڕۆژێ تۆ 20000 صرف کەی 20000 زانی کاتە چەند؟ ها والله زۆر ئەکاتە چەند؟ والله زۆر دەکەم. باشە دەیچاوە ڕاستەکەم کەواتە جەنابت خۆت مسریفی کەواتە خەلەلەکە لە خۆت خەلەلەکە لە کەسی ترا نیە. چاوە ڕاستەکەم تۆ توانی بەرنامەیەکی دۆکمە دابنیت ئیقتیسادی بیت بۆ ئەوەی پارە کۆ بکەیتەوە ژنی پێبێنی پوشی بۆ خڕ کەی ماڵی پێ دروست کەی. باشە چاوە ڕاستەکەم یان بس جنی نانی مکه ولی من بس جان جنی است اب پارو پول یک دنیا دیوی اما با خودم دارم نه ولی من بس الحمد لله ما طورش نه ولی من بس امتا ما حنیم لو خواه بزد ما بس جان یعنی اگر خواه بس زوز نان کرچ لکاتش دگرم زو کرچ زوز تا ما حنیم یعنی مثلا اگر روزانه 10000 15000 مبی الحمد لله یست ما حنیم لو خواه بزد الحمد لله. هذا باش يسكت تاعي تربو تشيتا الحمد لله ورقه بركيت ويتر عيبه تشيا اي صار قينات والله بو تشيتا تو ما دام نتو نجن نسي على دو انا مال دو الحمد لله باش سكت كسابات كيت وبخد كيف يخد صفا و يتر بياسي خوتك اي ما دام تو هيك شيء عزيزه كم لخدمتها الحمد لله والله سلام ورحمه الله وبركاته ما مسجان زوزه لازم داي دست خوش بي رحمه الله باب الدست.